بحقیقت دەموی زۆر زۆر بەناو هەموو خەڵکی کوردستانەوە سپاسێکی بێپایانی ئێوە بکەم دەستی ماندووی ئێوە بگوشم و پێشتان بڵێم کە هەمومان شانازیتان پێوە دەکەین کە چۆن ئێوە ژیانی خۆتان خستوتە مەترسیەوە بۆ پاراستنی ژیانی خەڵکی کوردستان. من دکتۆر جیهاد ئیبراهیم سەرۆکی تیمی کۆرۆنا بەناوی خۆم و هەموو ئەو تیمە بەڕێزی لەگەڵمان لە کارگوزارێکەوە هەتا دکتۆر و کارمەندەکان یەکەم سوپاس لە جەناب تەکەین ممنونین. سوپاس بۆ خوای گەورە. تا ئێستا ئێمە لە سەرەتای قەیرانی کۆرۆنا شانازی بەوە ئەکەین خزمەتی کەس و کار و خاک و وڵاتی خۆمان بکەین و لەسەر ئیشەکانمان سوپاس بۆ خوا تا ئێستا باش ئەڕوا و ئەو بودجەی کە بۆ پارێزگای هەڵەبجەوە بۆ سەحە سەرفکراوە الحمدلله بابلين لقدري وسطا الحمدلله باشا بلام اگر هاتو قيراني كورونا بردوام بيت جنابي كاك مسرور من ابي او بي او بلم براستي او بشناك امانه من امشت عالم اوي بيمان بكري بو سلامتي هاولاتيان دريغينا كاين واولويتي شكاري ما دابين كردني سلامتي وخراك ودرمان بو هاولاتيان اوي ام بيمان بكري بو يرمتي داني ايوا دڵنیابن گومان لەوانەکەم کە ئەوەی لە دەستمان بێ بۆتانی دەکەین وەتر من لەگەڵ وەزیری تەندروستیش قسە دەکەم بۆ ئەوەی بزانین پێداویستیەکان لەسەر ئاستی هەرێم چین و ئێستش کە لەگەڵ جەنابەت قسە دەکەم جەنابەت باسی خۆتان کرد و لەگەڵ وەزیری تەندروستی باس دەکەین بزانین چۆن دەتوانین بە باشترین شێوە یارمەتیتان بدەین و ئەم ئەرکە قورسە لەسەر شانی ئێوە کەم بکەینەوە. ئێستا من لە قاوشی یەکێکم لە قاوشەکان کە توشبوویەکی بەڕێزی لێیە و شانازی یەکەم چ ڕۆژێک لە ڕۆژان مامۆستای خۆم بۆ ئێستا خزمەتی یەکەم و بەڕێز کاگرەزای لێیە کاگرەزا سەرۆکی پەرستارانە لە قاوشی ئازۆرێشن ئەوان لە خزمەت ئابن لای منەوە خوارد لەگەڵ زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس کاکە دکتۆر سەرچاوم من ڕەزاکرم ئەم دەپرسای بەشی ئازۆرێشنم لە نەخۆشخانەی بەرکەوتوانی بڵێن ئەم پەتای کۆرۆنایە. بەڕاستی ئەمە شتێکە لەبیر ناکرێ و ئێمە هەمووان شانازیتان پێوە دەکەین و دەستی ماندووتان نەگوشین و زۆر زۆر سپاسان ەکەم. ئێمە پێشمەرگە ئازاد لێرەین بۆ خزمەتکردنی گەل و نیشتیمانی خۆمان تا دوا ساتەکان ئێمە لە خزمەتی ئەم گەلا ئەبین و بە گەورەترین شانازیشی ئەزانی لە ژیانی خۆمانە. من دەمەوێت لە ئێوەش ببیستم ڕێنماکانی ئێوە چییە بۆ هاوڵاتیان، ئێوە داوای چیان لێ دەکەن کە بتوانە زیاتر و یارمەتیدەری ئێوە بن؟ لە ڕێگەی جەنابتانەوە داوا لە هاوڵاتیان ئەکەین بە پابەندی هەموو ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی بن، چونکی باشترین عیلاج ئەوەیە کە ئەمڕۆ خەڵکانی گەلی کوردستان ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی جێبەجێ بکە، باشترین چارەسەرە هەم خۆیان سەلامەتە بن و هەم وڵاتەکەشمان بە کەمترین زەرەر لەم قەیرانە دەرەچێت. ئینشاءاللا خۆ پشتیوان بێ و بە ماندووبوونی ئێوە و هاوکاری خەڵک من دڵنیام ئینشاءاللا ئەم کۆناغەتی ئەپەڕێنین و ئینشاءاللا وەزی ئاسایی بێت. وەڵام من دەمویستەوە بپرسەمەوە ڕازین لە ئەدای ئەو سافەی لە خزمەتی ئێوەدان؟ وەڵا هەموویان هەر لە دکتۆرەوە هەتا هەموو کارمەندەکان تا زووترین کارمەندیان هەموو لە خزمەتی نەخۆشەکانان هەرچێکمان پێویست بێ بۆمان جێبەجێکەن. ئەمە چەندە توش بووی بەڕێزت؟ من دوو ڕۆژە. لەگەڵ خزم و کەس و ماڵ و ئەوانە پەیوەندیتان هەیە بە شێوازی تەلەفۆن و ئەوانە؟ یانی ئاگام پێتانە کە چۆنە وەزعتان؟ بەڵێ، لەگەڵ کەس و کار تەلەفۆنمان هەیە. من مناڵەکانم لە ماڵەوەن، نێردەکەم و مناڵەکانم جێر چاودێی تەندروستیان ئەمڕۆ بە حزبەوانیش کراوە. ڕێنماییەکانی ئێوە بۆ هاوڵاتیانی تری کوردستان چییە؟ بۆ لێرەوە گوێ لە ئێوەش بگرم بزانن چی بکەن باشە بۆ ئەوەی ڕێگە لە تەشەنەکردنی ئەم پەتەیە بگرین. داوا لە خەڵکەکەین کە خەڵک زۆر چونە دەرەوە نەکات، زۆر تێکەڵاوی نەکات، زۆر لەگەڵ کەس نەوەسێ قسەکردن و کۆبوونەوە و شوێنەکانە. زۆر زۆر سپاس ئینشاءاللا دوعای سەلامەتیتان بۆ دەکەم. ئینشاءاللا خوا شیفاتان بۆ بگەڕێنێتەوە و سەلامەت بنەمووتان لەگەڵ هەموو خەڵکی کوردستانیش ئینشاءاللا.